Hüneyi xoy bəxşimdə o mehrəbən, Slavtan lebe barazan o xoşevistan, Lə kursi verbuni dürüskini data beyiz, Lə peyici kur teknoloji lə vərzəki nüvey, Hatilə xizmət evi xoşevist, Lə mərzədə təhokəri vanəkəni peşuva, Balam lə mərzədə basit lə SQL dəkəyin. Kəvam çon bütvani data beyiz lərəgəyi SQL دروست بکنید و هر وقت چون بتوانید او داتا بیسی که دروست ما کردوه لرگی لوکال هوست دو ربطی بکنید و لرگی سیرور و چون بتوانید که بلای بکنید و سیرور دبنین دومینی بو بکنید لانترنت ویب سایت کنده بلای بکنید و تا او داتا بیسی ما دروست ما کردوه اما تنها لسر سیستمی کمپیوتر من ده هیم پاشان لە لۆکاڵ هۆست واتە ناونیشانی داتابەیسەکەمان دیاری ئەکەین لۆکاڵێکی بۆ دادەنێین پاشان ئەتوانین لە ڕێگەی دۆمێنەوە لە ئینتەرنێت بڵای بکەینەوە ئێمە بۆ مەبەستە سەرەتا لە SQL دەست پێدەکەین چۆن بتوانین کۆدەکانی SQL بنووسینەوە دەتابێس تێدا دروست بکەین بۆ ئەوە مەبەستە بەرنامەیەک هەیە بە ناوی ناڤیدکات بەرنامە زۆرە بە SQL دەتوانی بەکاری بێنیت بەرنامەکان بەڵام ناڤیدکات بەکاردێنم و هەروەها جگە لەویشدا دوو بەرنامەیەکی تریش هەیە پێویستە دایبەزێن یەکەمیان مای SQL ئیسنتێڵا مای SQL جیو ئایە تول لەگەڵ ناوی کات ئەم سێ بەرنامەیە دەتوانی بە ڤێرژنێکی نوێ واتە دەتوانی بە ڤێرژنی تازە داونلۆدی بکەیت لە ئینتەرنێت من ڤێرژن 12 ناوی کاتم بەکارهێنا و هەروەها ئەمانە ڤێرژن 6 ئەمەشان ڤێرژن 6 کە هەرێکیان دابەزێنی زۆر بە ئاسانتری شێوە دادەبەزێتن کە من پێشتر دام بەزاندو نێکس بەردەوام بوون تاکو فینیش دەڕواتن هەروەها ئەمەش بە هەمان شێوە نێکس هەتا وەکو کۆتاییەکەی پاشان ئینستۆڵ دادەگری ئەمن دام بەزاندو ئەم دوو بەرنامەیە پێویست ناکات کاتێک ئەمن ئەم دوو بەرنامەیەم دابەزاند لەگەڵ بەرنامەی ناپی کات ئەمەش بە هەمان شێوە ناپی کات نیکست لێرە ئەکسێت دادەگرین پاشان پرۆگرام فایل نیکست پاشان لەسەر دیسک تۆپ بیتن ئینستۆڵ دادەگری کە ئینستۆڵمان داگرت بەرنامەکان بە هیچ شێوەیەک ناکرێنەوە بۆ مەبەستە پاشان ئەچینە سەر کۆمپیوتەر واتە سیستەم ویندۆز ئەچین لەسەر سیستەم ویندۆز ئەچین لەسەر سیستەم ویندۆز پاشان دەچینە سەر پرۆگرام فایل دەچینە سەر مای SQL واتە فایلی SQL هەڵبژێرین پاشان لە SQL-ەکەشدا ئەم سێرڤەرە هەڵبژێری کاتێک کە لە سێرڤەرمان هەڵبژار پاشان بین هەڵبژێری ئەمە لەکوێیە لە پرۆگرام فایل 86 MySQL سێرڤەر داگرین پاشان بین پاشان کە ئەمەمان داگرت دەچینە سەر ئەم بەشە MySQL instruct config داگرین دەبڵ کلیکی لەسەر ئەکەین ئەمە بۆ ئەوەی کە سێرڤەرەکەمان ڕەبت بیتن واتە کۆنەکتی بەرنامەی ناوی کات بیتن بۆ مەبەستە ئەمە دەبڵ کلیکی لەسەر ئەکەین ئەمەمان پێویست نەمە پاشان نێکست دەکەین نێکستی بۆ ئەکەین نێکست پاشان نێکست لێرەش بە هەمان شێوە نێکست
لێرە دا داتابیس شوێنەکەی دیارییەکات خۆی ئۆتۆماتیکن سی دیارییەکە کە من پێشتر دام بزاندووە. باشە نێکست. باشە نێکست. لەم بەشەدا ئەمە پۆرتی نەمبەرە. ئەمە چییە؟ پۆرت نەمبەر. ئەم پۆرت نەمبەرە بۆچی بەکاردێت؟ کاتێکە ئێمە یوزەر دەیم و پاسوەردەکەمان کاتێک دەنووسین لە لۆکاڵ هۆستەکە، لێرەشدا پۆرتەکەش دەبێ بنووسین. ئەو پۆرتە کە ئێمە داخلیەکەی بە حەفتمان داخل کردووە، هەر ژمارەیەک بۆ خۆت بتوێت ئەتوانی داخلی بکەیت لە لۆکاڵ هۆستەکە. واتە کاتێکە ڕەبتی دەکەین بەم سێرڤەرە نەمبەرە ڕەبت دەبێت. ئەمە دەتوانی لە ڕێگەی بەرنامەی زەمپ، کە بەرنامەیەکە دەتوانیت وێبسایت دروست بکەیت، واتە وێبسایتەکە لە ئینتەرنێت بڵاویکەیەوە بە زمانی PHP یاخود دەتوانی بە جاڤا، و هەروەها دەتوانی SQL-ش تێدا ڕەبت بکەیت. ئەم سێ بەرنامەیە دەتوانی ڕەبتی بکەیت زمان. باشە نێکست. لێرەدا نێکست دادەگرین. لێرە بە هەمان شێوە نێکست. لێرەدا کاتێکە نێکستمان داگرت، لێرەدا پاسوەردێک دەنووسین. لێرەشدا بە هەمان شێوە پاسوەرد دەنووسین. کاتێکە پاسوەردەکەمان دیبارە ئەکەینەوە، پاشان نێکست دەکەین هەتاکو کۆتایی، واتە پاسوەردەکە لە پێنج ژمارە بێ. پاشان هەتاکو کۆتایی، هەتا کۆتایی ئەڕۆین، و پاشان پێشەش خوتوە ئەگەر ئەمە بنووسین. ئەگەر ئەمە نەکست بکەین لێرەدا، ئەم ئەگەر ئێکستراکت داگرین لێرەدا بە هەمان شێوە ئەم پێنج ئەم چواردانەیە پڕە بێت. واتە ئەم چواردانەیە پڕە بێت، کە پڕ بوو فنشی بکە. ڕاستەوخۆ بەرنامەی MySQL-ەکە ئەکتیڤ دەبێتە. پاشان کە ئەکتیڤ بوو، ئەچینە سەر بەرنامەی ناوی کات. ئەمە ڕووکاری بەرنامەی ناپی کاتە. لێرەدا ئەگەر کۆنێکشنمان بیت بێ، کۆنتاکتی دەکاتن ئەم لێرەدا لەم بەشە کۆنتاکتی دەکاتن، واتە ئەو شتێکە ئێمە کردوومانە کۆنتاکتی بکە. کۆنتاکت لەگەڵ چی؟ SQL. لێرەدا بە هەمان شێوە دەڵێ کۆنێکشن نەیم، واتە ناوی ئەو کۆنێکشنە چیە؟ بۆ نمونە NESSD. باشە لۆکاڵ هۆست. لێرەدا لۆکاڵ هۆستەکەمان ناوی پۆرتەکەمان ڕەقەم چەند بوو؟ 7 بوو. ئەو پۆرتێکی ئێمە داخیلمان کرد بوو 7 بوو. باشە لە پاسوەردەکە، واتە ئەو پاسوەردی کە ئێمە داخیلمان کردووە 1 2 3 4 5، ئەو پاسوەردەمان داخیل کردووە 1 هەتا 5 بوو. باشە ئۆکەی دادەگرین. ئێستاکە ناوی SQL-ەکەمان SSD-یە. ئەمن پێشتر SQL-ێکی شکەم داخل کردووە، لێرەش SQL-ێکی ترمان هەیە، کەواتە ئێستا بەرنامەکەم کۆنێکت بووە. دەتوانم تەیبڵ دروست بکەم. لێرەدا دەتوانم تەیبڵ دروست بکەم و دەتوانم کۆدەکانیش بنووسم. لێرەدا ئەگەر ببینیت ئەمە تەیبڵەکەمانە، دەتوانی نیو تەیبڵ. ئەگەر ببینیت ئەمە، دەتوانی لەوانەکانی داهاتوو ئەمانە باسەکەین کە چۆن بتوانی کۆد بنووسین لێرە، و چۆن بتوانین زانیارەکان تێدا پڕ بکەینەوە، هەروەکو بەرنامەی ئەکسس کە داتابەیسمان دروست کرد، کە تەیبڵێکمان دروست دەکرد کە فیلدەکانی بۆ نمونە تێکستمان بوو، تێکست ئێریا، واتە نەیم ناوێکە کە بە تێکست بێتن، و هەروە یوزەر پاسوەردێکی بۆ نمونە یاخود ئیمەیل بێت، یاخود ئەتاچمێنت بێت، چێک بۆخ بێت، یاخود داتا تایم بێت،
Hemen hemen hamu basker bu. Balam liyere ve zmani eski yolda bir eken. Vatel zmani koding. La zmani kodingda. Ke bitvanin table'a kipi edilir sıkayım. Devane yakamda hatine kotayık. Lemane edem. یوادارم سوتان لێوە بێت لایک و کۆمنت و سەبسکرایبی کەناڵەکەمان بکەن لە یوتیوبدا هەر ڕەخنە و پێشنیارێکتان هەبوو لە کۆمنتدای بنێ هەر بابەتێک شتان ویست نەنامە مەسج بەڵام تان دەدەینەوە